ئەچما پێشنگەیەکی فۆتۆگرافی یاخود چەند چالاکیەکلا ئەم لە سوورەکلا ئێستادا بڕێواچێت کە ئەمڕۆ ڕێوەڕسمی خولیسی هێمی یاد و ئاهەنگی ڕۆژی سینەمای کوردیە کە وەکو ئاماژەم پێکرد چەند چالاکیەک بڕێواچێت کە لە ناویاندا با بڵێن پێشانگەی کتێب هەیە کە بەرهەمی ناوەندی حەوت ڕەنگەیە و هەروەها پێشانگەیەکی کتێب تایبەت بە سینەما هەیە هاوکارم دەروون لەوەیە زانیاری زیاترمانەتێ فەرمو دەروون سڵاوت لەبێ و ئەم کاتت باش لە کوردستان سلااو لە تۆ سلااو لە تاوی بینەران دیارە ماوەی چەند ڕۆژێکای کێک لەو چالاکیە هەرە تایبەتانەی کە تایبەتە بە ڕۆژی سینەمای کوردی لە شاری سلێمانی بەڕێواچێت دیارە هاوار فلم هاواری فلم باڕێخراوی بڵین یارمەتی یەکێک لە ڕێکخراوە هەرە دیارەکان کە ئەویش ڕێکخراوی کەریمی عەلەکەیە ڕۆژێک تایبەت کراوە کە ئەویش ڕۆژی نۆی نوێ و هاوتایە لەگەڵ ڕۆژی کۆچی دوای یەکێک لە سینەماکەرە هەرە دیارەکانی کوردستان کە ئەویش یەڵمازگوناکە خاوەنی چەند دین کاری سینەمای زۆر تایبەت و ناوازەیە لە ئێستاە یەکێک لە سینەماکارە هەرە دیارەکانی کورد کە بگومان خاوەنی چەندین کاری زۆر ناواز و تایبەتەیە کاریان کردووە لەسەر ئەوەی کە بتوانرێت ڕۆژێکیش تایبەت بکرێت با ڕۆژی سینەمای کوردی وەتیای گفتوگۆ بکرێت و بەشێک لەو بابەتانەی کە پێیوەستن بە سینەمای کوردی ئەوی بێگومان تاوتۆ بکرێت بۆ ئەوەی کە بتوانێت سینەمای کوردی بەرەو پێش ببرێ میوانەکەم بەڕێز هاوەڕ مستەفایە کە بەڕێزیان هەم سینەماکارن و هەم سەرپەرشتیاری ڕێخستنی بەشێک یەک لەو ڕۆژارەت تایبەتانن کاویش ڕۆژی سینەمای کوردیە کاکاوەڕ ئەگەر فەرمی تەلای من و دواتر بێگومان ئەچمەلای تەواوی کارەکانی نێو هۆڵەکە سلااو لێ بم سلااو لە تۆش سلااو لە ئێوە و بینەران کورسات مەگەزی زۆر سپاس بۆ تۆ پێم خۆشە بزانم بۆ ڕۆژێک پێیوەست یاخود تایبەت کرا بە سینەمای کوردی ئایا سینەمای کوردی تاوەکو ئێستا ڕۆژێکی تایبەتی نەبوو کە سینەماکاران لە شوێنێک کۆ بکاتەوە یاخود ئەم ڕۆژە بۆ دیاری کرا زۆر سپاس سەرەتا بەخێر بێن هەڵبەتە من بەو پێی 35 ساڵە دوای ئەم کایە هونەریە جوانەکەوتوون بەڵام هەستەکەم درەنگ هەمومان درەنگ کەوتی نەخۆ بۆ ئەوی بتوانین سینەما لەم بەشەی وڵات لە باشوور دروست بکەین چونکە بەڕاستی ئەو دەرفەتی لێرە هەیە ئێمە کە مێژووە خوێنینەوە ژیانی هونەرمەندانی خۆمانە خوێنینەوە بۆ نمونە ئەلمازیۆنایە بینین لە ناو وڵات لەسەر هەر فلمێک ئەگەر یەک تۆز موزیکێک یا دەستەواژەیەکی کوردی تیا بوو بێت گیراوە خراوەتە زیندان لەسەر ڕۆمانەکانی لەسەر بیرکردنەوەکانی گیراوە کەواتە ئێمە بۆ لەم باشوورە نەمانتوانی دیارە هۆکار زۆر نامانێ بچین ناوە هۆکارانە بەڵام من بەلامەوە گرینگە ئێمە دوسێ ساڵ جارێک فلم نەکەین چونکە بارودۆخەکەمان وایە من چی بکەم من ناتوانم ئێستا فلم بکەم چکە منیش زیاتر بۆ ئەوە تێکۆشان بەڵام بیرم لەوە کردەوە خۆکایی ڕۆشنبیری هەر زۆر زۆر گرینگە ئێمە تا ئێستا لە ساڵی 1960ەوە یەک نامیلکەمان هەیە دیارە بیرم چوو بێنم بۆ ئەوی ببینن نامیلکێشی بچکۆلەیە باسی هونەری سینەمای جیهانەکە مێژووی باشە ئێمە لە 1960ەوە تا 2000 کتێبمان نەبووە یعنی چۆن سینەما بکەین نە کتێبی مێژووی لەسەر خۆمان نە کتێبی ڕاهێنان و زانینی مێژووی سینەما هیچمان نەبووە لە 2000ەکانەوە چەند برادرێک دەستیان پێکرد منیش کتێبێکی مێژوویم چاپ کرد لە 2002 بەڵام ئەم ساڵانەی قەیران کە لە میسر گەڕامەوە زۆر جار باسی ئەواکەم لە هەر شوێنێک لە هەر کات و ساتێک درز کە لێن بۆشایی هەبوو ئەبێ بچیتە ناوی بۆ ئەوی دەست بکەی بەیش جا ئەم ئیشکردنە هەڵبەت بازی خۆی هەیە زەحمەتی هەیە بەڵام من 3-4 ساڵە دەستم بەوە کردوە 3 ساڵە بە هاوکاری هاوڕێیانم بیرمانەوە کردەوە ئێمە ئەگەر نەتوانین پرۆداکشن بکەین با بواری ڕۆشنبیریەکە پێش بخەین ئێستا ئێمە بەرەو 30-40 کتێب ڕۆینیانی کە زۆر گرنگە و لە هەمووی گرنگتر گەوهەرەکەی ئەڵمازگۆنایمان 1960 کتێبن زیاتریش ئەبن ڕۆژ بە ڕۆژ لە تورکیاش ئێستا کتێبی لەسەر چاپەکرێ ئێمە ئەمانەمان هێناوە ساڵانە ساڵی پارهەشت کتێبمان چاپ کرد لەسەر ئەڵمازگۆنەی دوانی تر بەرهەمی تیکە بوو ئەم ساڵ 1970 کتێب لەسەر ئەڵمازگۆنای ڕۆمانی تایە چیرۆکەکانی تایە چوار سیناریۆی تایە وە کتێبی ترمان هەیە بۆ ڕاهێنان لەسەر چۆنیەتی بەرهەمێنانی فلم بە تایبەتی بۆ گەنج لەوانەیە زۆر پێویست بێ کە خولیایەکی گەرم و گوڕگان هەیە ئێمە ئەم جۆرە کتێبانە درژە پێدەین و ساڵنامە و
ایتر بم جورا پشان من داوته بر من است پیکا بشکل اکتی بکن پشانی بینرکان من این بس من پیم خوش بزنم که کهوار باوی که زیادر لسی سالا و برو سی و پین سالا چه لنو که سینما و لنو هنری سینما لکردستان کار اکات لسته هنری سینما لکوی ابینید با براورد نکم به جیهان بلام لکوی ابینید تو او هنگاوانی استا انرز برای تو باشن ایم نیار کان من بد اخوا کالم نیار یعنی حزم ناکر بلم نیار بلام ایم ولاتی داجر کراوین صد سال داجر کراوین با بفرمی بهای شر جهانی کما داجر کراوین و اولاتانی بسری ادابش بوین بد اخوا که هاو عینن هاو سنورین دراوسین یعنی او ما فیان لزوت کردوین بویا چون سیاست شورشکان من زور با خرسی دستیم فکردو زوریان سرکوت کران یعنی مینورسکی علی کردکان لسدیک دا زیاتر لبیسپین شورش یان کردو بو سر بخوی کواتا اگر ایم هشت لنو شورش بین ابه که های سینما من چون بی که های سینما کش من وکو شورش زور گران و خرسات و تدست بلا ام نیارکان منو کوتم پیان زانی و که اما زور گوره یا یلماز گونه لسال هفته فیلمی بردوتا کان بقاچاخ که هاته و دادگاییان کرد و تویانه تو چون هم فیلم های ترکیه واب شانید که خلق هجاره و نداره و نبویه و یعنی که او رخنی لولاته گرتوه دولت که بایخ با بشکه ده با بشکه تر نده هم بشکه که بایخی پی نداره بشکه کردیه بلان بزمانی ترکی قصه کرد و بلان شانید و زمان ما بس مویه بلیم حالبت سینما خورسه ایسا ایم لباشور بداخه و کالیم 30 سال من تپر کرد کاور دینه و حالی زور من کردو این چون به اولاته کی وکو ام بشه باشور که لهر سردمه که رنگدانوی ها بوا لسر پارچکانی تیر پارچکانی تیر رنگدانوی ها بوا چون به ایمه نمان توانی لم باشورا سرباری همو قیرانکان سینمایی که تند و بند درست بکنو و همو هبو قناخ هبو که احاد کردکانی پارچکانی تیر لأوروپاشا و احادن فلمیان درست کر بلام کار آسانی نبو بداخل بایا ایما دوای ام جرخانه پیمانوی استا زور تندو تولترین با برگری کردنو چونه پیشوه لبراو گشبینم که ام سینمایی که جارزار سسته و من اوش علم با مگزین که پیویسا سینما به همو جورکانی و بزنس شاندرکانی تر بیت پیش با اوی جموزولی حالکان گشب کات چون که بگشه کردنی ام بزنسا هلی کار زوره به سینما که من زیاده که بابت رنگ داتو لناو سینما و وقتا با دیان المزگونه تر بم رکاره ایش کن اصایا چینه لای کتابه کن با ای بشه که پشانی امش دیاره روژمه را من زور بلا اما گرینگه باسی بکم زوزو باسی کم من سالانه چوار دانه لم روژمه را سالنامه به نوی المزگونه بلاو کنیم همو جار دوباره کمو امی باسی بکمو دیسان که لمیجوی 126 ساله سینمای همو جیهان سرچ کن هیچ هنرمند اگنیه سالنامه به نوی بیت من ام دست پیش خریم کرد که المزگونه لنوی نو کوچی دای کردو ایما لنوی نو سالنامه یک درست کن با سالی داتو ساما 22 با 23 سالنامه کن همه جورن ایما امانه پشان بین اما ام پیره بم تمنا دستی منو لسر سکیتی را رسایو کردو با چی گنجه کن من نتوانی نیش کن که نارازین بانمونا این مروف به پش بخوای ببسته اما نه خیلی ناو خلق با ایب چه تا ناو مالام چه در شوی نگیشتی کن یعن بانمونا شاری هاوی بابت اگیش من سرنج رایکشم هم سروشتی کردستان هم شوی نگی تایی به تلوانه شوی نگ به استا من به دوی بگرم موی او شوی نببین اینجا بایخی فوتوگرافر کنیش خیلی رو لیره استا ما فوتوگرافر اگ اوی هولیر فوتوگرافر اکی تر تایی فوتوگرافران لهر شوی نگی کردستان من توانن بله من خوام پیوندیان پیوا کم ایشا کانیان ابینم پیوندیان پیوا کمو ایتر رگ کمین تنها روژک بس بو اوی که ایمه تابید کن بس سینمای کردی؟ روژی سینمای جیانی لبیستو هشتی دوانزه من چوار روژم دانه نوی نو با دوانزه نوی نو المزگنای بجسته کوچی دوائی کرد دوانزه منگ لگورستانی پیرلاشز بخاکس پیردرا ایم چوارا هم سروتی که نیگرانین و هم الان ایما لناگرن ربازه که دون به برداوام بین تو تنها فیزیکی لناو ایمانی ولی ایما او بینین همون روش لگل مانید بگو من اگر او کار من
یارمەتی زۆر بێت ئەمە تاوی ئەو کتێبانەی کە لێرەن بەڵێ لەبری تاوی ئەم بڵین کتێبانە تایبەتن بە هەم چیرۆک هەم سیناریۆ هەم فیلم کە کاری لەسەر بکرێ بگومانم ئەمانە لە ئایندەیە کە زۆر لە سینەماکاران سوودی لە وەرەگرن بۆ هیچ نەبێ لانی کەم بتوانرێت ئێستا بۆ ئەمە وەرگێڕاوە لە تورکیەوە بۆ زمانی شیرینی کوردی ئەتوانێت جارێکتر ئەگەر ئەمە خۆی فیلمیش بێ ئەتوانن بدوو ئەکتێری جیاوازتر وە نیە لە لۆکەشنێکی جیاواز بکرێت ئێستا یلماز گوناییمان ئێمە بکردەوە بە کوردی کە زۆر کەس ئەیوت بە تورکی قسەی کردووە بەڵام یلماز گوناییی ئەمە کتێبێک بوو لە ساڵی 2002 چاپم کرد کاتی خۆی بەڵام چاپی دووەمە ئەمە باسی مێژووی سینەمایە لە 1824 هەتا 1895 کە یەکەم فیلم دروست دەبێت زۆر کەس ئەم نێوانی ئەم ساڵانە کە نزیکەی 70 ساڵەکە نازانێت سینەما چۆن دروست بووە من باسی هەموو ئەو زانایانم کردووە کە لە ماوەی 70 ساڵ هەولی زانستی خۆیاندا کە چۆن وێنەی جۆڵاو دروست بکەن ئەم هەوڵە گەیشتنە ئەوەی فۆتۆ دروست بوو بەڵام لە دوای 1882 ئیتر دەستیانەوە بۆ فیلمەکانی چارش چاپن و ئەوانە تەنها وێنەی و ئێمە گوێمان لە دەنگیش نیە بێکمان قۆناغێکی زۆر تێپەڕێوەزانم بەشێک لەو بابەتانە کورد ئاسانتراتۆ تەبەردەستیوە نیە ئێمە ئێستا وەڵای بڵێمسی ینی هەر گوناها هیچ ناکەین زۆر ڕاستە ئەم کتێبانە تا چەند گرنگن بۆ با نەڵێم ئایندە بڵێم بۆ 10 ساڵ بۆ 20 ساڵی تری سینەمای کوردی بەڵێ بەدڵنیاییەوە من وەکو وتم ئەمە گەوهرێکە هەنێکیان تەمەنیان 52 ساڵە ئەم پەرتووکانە تەنانەت بە کرمانجیش نەکراون هەر بە تورکین ئێمە کە دێن یەکەم جار ئەیکەینە کوردی بەدڵنیاییەوە ئەم گەوهرە کاتێک من ئەیخوێنمەوە منە زام ئەم مرۆڤە چۆن ئیشی کردووە هەموو تەمەنی ئیشکردنی ئەم کەسایەتیە 25 ساڵە خۆی 47 ساڵ ژیاوە 25 ساڵ ئیشی کردووە زیاتر لە 120 فیلمی هەیە زیاتر لە ژیانیشی لە نێو زیندانە 142 ساڵ فرمانی زیندانیکردنی بۆ دەرچۆ دوانزەی لە زیندان بەسەر بردووە ئەمە یەکێکە لەو پرتوکانی مامۆستا بەدی ئەدارتاش کە زۆرم پێخۆشە ویستم پرسیاری ئەو بکەم بڵێم ژنانیش لێرە بێگومان دەستێکی باڵایان هەبووە لە پێشخستنی سینەما و لە بابەتی بە بڵین نێو درامای تەلەڤیزیۆنی و شانۆکانە مامۆستا بەدی سەروەتێکی گەورەیە مێژوویەکی جوانە بێت من ئەم کتێبی ئەو چەند جارێک خوێندەوە بڕیارمدا کە چاپی دووەمی بکەین ئەو بە چاپێکی تر کردبووی چونکە ئەم یەکەم ئەبێتە یەکەم ژنە یاریدەدەری دەرهێنەر لە کوردستانی گەورە لە فیلمی نرگز بوو چی کوردستان یاریدەدەری دەرهێنەر بوو ڕەنگە زۆر کەس ئەو زانیاریە نازانێ و ژنێکی تێکۆشەر هەموو ژیانی بۆ هونەرەکەی تەرخان کرد بۆیە شایستەی زۆر زۆر زیاترە بە دڵنیاییەوە تایبەتکردنی ئەم ڕۆژە و سەردانیکردنی بەشێک لە سینەماکاران و بەشێک لە ئەو کەسانی کە تۆ ساڵانێکی زۆرە لەنێو بواری هونەر و بەتابتیش سینەمایە پەیوەندیت لەگەڵیانێ و بەریەککەوتن هەیە ئەوان چۆن ئەڕوانن لە ئەم ڕۆژە و ئەم دیاریکردنی ئەم ڕۆژە و بە بڵێن بە ئەنجام گەیاندنی بەشێک لەم چالاکیانی کە ئێمە ئەیبینین بە خۆشحاڵیەوە کە ئەمە جەوێکی تایبەتی تر ئایا هەم بە شارەکە و هەم بە بەشێک لە سینەماکارانیش ئەوان چۆن ئەم ڕۆژە ئەبینن من دڵنیام هیوابەخشە دڵنیام ئەگەر هەر یەکی لە ئێمە ئومێدی هەبێ هیوابەخش بێ و من دڵنیام لەوەی کە ئەتوانین ئەم یادە بە بەردەوامبوونی وای لێکەین چونکە من ئیش بۆەوە کەم ئەمە ببێتە بۆنەیەکی نیشتیمانی نەتەوەی من چومەتە پەرلەمانیش لەگەڵ لیژنەی ڕۆشنبیریش بە جیا نەک بەگشتی دانیشتوم سەرۆکی پەرلەمانم بینیوە پرۆژەکەم پێشکەش کردووە بۆ ئەوەی چۆن ئێمە ڕۆژی ڕۆژنامەگەریمان هەیە لەسەر تاسەری کوردستان و تەنانەت لە دەریشەوە خەڵک ئاهەنگە کاتچکە بۆنەیەکی نیشتیمانی نەتەوەی ئەمەش ئەو نیازە کاری لەسەرەکەین تا ئەگەین ئەو ڕۆژە و من دڵنیام خۆرزکانە زۆربەی هەر زۆری هونەرمەندانی کورد لە هەر چوار پارچە نۆی نۆ بە ڕۆژێکی ڕۆژێکی زۆر خەمگینە کە گەورە هونەرمەندێکمان لەدەست چوو بەڵام کە ئەبینین ڕۆژی نۆی نۆ ئێمە بە جۆش و خرۆشەوە دەینەوە گۆڕەپانەکە و ئێمەش بڕیارماندا ئەو ڕۆژە بە کردەوە دەست پێ بکەین ئێمە سێ ساڵ دەستمان پێکردووە بۆیە ئەم ڕۆژە بە دڵنیاییەوە لە ڕۆژان و ساڵانی داهاتوو ئەبێتە بۆنەیەکی نیشتیمانی زۆر گەورە گیانی یلماز گوناییی شادەبێ بۆ زۆر زۆر خۆشحاڵ بووم کاکاوار و پێم خۆشە بزانم کە دواوتە چییە بۆ
سینما کاره هاورکان و تا چند گرنگ پالپشتی آوان بو برای چونی امروز لسالی آینده من زور زور سپاس کنم پیامی من